گوێگرە خۆشەویستەکانی ڕادیۆی میللی گەڕیان، بینەرە ئازیزەکانی کەناڵی میللی گەڕیان، سڵاوتان لێبێ، ڕەمەزانتان پیرۆز بێت. ڕێز و حورمەت و خۆشەویستی ستافی ڕادیۆی میللی گەڕیان، کەناڵی میللی گەڕیان، هاوڕێیانی هاوکارم لە بێدارانی شەو، کاکە دابان لە کۆنتڕۆڵ و کاک جەعفەر جەلالی لە پشتی کامێرا پێشکێش بە ئێوەی خۆشەویست. بەو هیوایەم کە هەموو کات و ساتەکانتان پڕ بێ لە شادی و خۆشی و بەو هیوایەم مانگی پیرۆزی ڕەمەزان ببێتە مانگێکی پڕ پیت و بەرەکەت بۆ یەکە بە یەکەی ئێوەی خۆشەویست. ئازیزان، پێش ئەوەی باس لە هیچ بابەتێ بکەم، دەمهەوێ داوای لێبوردن لە بینەرانی خۆشەویستی بەرنامەی بێدارانی شەو بکەم، لەبەرەوەی لەبەر هۆکارێک بەرنامەی ڕابردوو نەمانتوانی بەرنامەکە پێشکەشکەین. چای هەمووتان مازەکەم، هیوادارم لێمان ببورن، بەڵام بە دڵنیایەوە ئێمە هەر بەردەوامە بین لەسەر بەرنامەی بێدارانی شەو. ئیتر حاڵەتیش لێتە پێشێک کتوپڕ ڕەنگ بێ نەخوازراو، جاری وایە بۆیە ئاوە دابڕین لێتان. داوای لێبوردن دەکەم کە چوارشەممەی ڕابردوو لێتان دابڕین و بێدارانی شەو پێشکەش نەکرا. ئازیزان، دەمهەوێت باستەوە بکەم ئەمشەو دیارە ئەمشەو یەکەم شەوی هەستانەوەی پارشێوە بۆ مانگی پیرۆزی ڕەمەزان، بۆیە جارێکی تر بە ناوی ڕادیۆ میللی گەڕیانەوە، بە ناوی کەناڵی میللی گەڕیانەوە پیرۆزبایی هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان لە ئێوەی خۆشەویست دەکەم و هیوادارم کە مانگێکی پڕخێر و خۆشی پڕپیت و بەرەکەت بێ بۆ یەکە بە یەکەتان. من لەسەر بابەتی ڕەمەزان دەمهەوێ باس لە شتێ بکەم. دیارە ئەمە شەر وەکو شەوانی ڕابردوو بەس کورتە بەسەر هاتێکە، بەڵام تایبەتە بە ڕەمەزان. خوشکێکی خۆشەویست، خوشکێکی ئازیز کە دەتوانم بڵێم تەمەنی هەیە بە ساڵا چووە، باسی لە ڕەمەزان کرد، گوێم لێ گرت هەتا تەواو بوو. کۆمەڵی گلەی و گازندەی هەبوو لە خەڵک، لە خزم و کەسوکار، ببورن. گلەی و گازندەکانی بەو شێوازە دەستی پێکرد، وتی من کچێکم هەیە داومە بەشوو، خاوەنی دوو مناڵە. ڕەمەزانی ساڵی ڕابردوو چەند شەوێک هێنا من بۆ ماڵی خۆمان، پێم خۆش بوو بەربانگان و پارشێوان لای خۆم بن. دوای چەند شەوەکە کچە خۆشەویستەکەم وتی دایکە ئیجازەمان بدە بۆی ئێمە بڕۆینەوە ماڵی خۆمان. زۆر زۆر قسەم لەگەڵا کرد، پێم وت کچم بۆ ئەڕۆنەوە بۆ خۆمان، با لێرە دانیشین هەموو بەرمانگ و پارشێوانیش پێکەوەین. وتی هاوسەرەکەم ئەڵێ با بڕۆینەوە دایکە ڕێگەمان بدە با بڕۆین. پێم وت کچم هیچتان هەوێ، هیچتان پێویست نییە لە ماڵەوە، کەم و کۆڕیتان نییە، ڕەمەزانە چی تاوێ پێمان بڵێ. خۆ من دایکی تۆم و غەریبە نیم، بەڵام کچەکەم و زاواکەم هەردووکیان وڵامیان دامەوە وتیان نەوەڵا دایکە گیان زۆر سپاس، هەموو شتێکەیە و ئێمە هیچ شتێکمان پێویست نییە و سپاست دەکەین. بەو شێوازە چەند ڕۆژی یەکەمی ڕەمەزان لای من بوون و گەڕانەوە بۆ ماڵی خۆیان. چەند ڕۆژێک لێیان بێخەبەر بووم، هیچ دەنگێکیان نەبوو، ئەوان لە ماڵی خۆیان و من لە ماڵی خۆم. ئێوارێکیان هەر لە خۆوە وا بە خەیاڵما هات کە بچم بۆ ماڵیان. بە بێدەنگی کاتی بەربانگ هەستام چووم بۆ ماڵی کچە ئازیزەکەم. زۆر جار دەڵێم بریا هەر نەچووبایەم، زۆر جاریش دەڵێم باشتر کە چووم. کاتێک کە چوومە ژوورەوە سفرەی بەربانگ دانرابوو، بەڵام ئەو سفرەیە نەبوو کە لە هەموو ماڵان سفرەکە دائەندرێ. ئەو شتانەی کە لە بەربانگ دائەندرێ عادەتەن لە هەموو ماڵی کوردەواری، لە هەموو ماڵی کوردستان زولوبیا و لوقمە قازی و خورما و ئەم شتانەیە، مەحەلەبی و، بەڵام سەر سفرەی ماڵی کچەکەم تەنیا دوو قاپۆڵکە ماستی لێ بوو لەگەڵ هێندێک نیسکێنە و سوراحی ئاو و چەند پەرداخێک. زۆر خەفەتم خوارد. پێم وابوو لە هیچیان کەم نییە، بەڵام کاتێ ئەوم بینی زانیم کە ماڵی کچەکەم و زاواکەم زۆر بێدەستن و هیچ شتێکیان نییە کە پارشێو و بەربانگی پێ بکەنەوە. شڵەژان کاتێک منیان بینی، منیش لە ناخا ئەسووتام، بەڵام هیچ قسەیەکم نەکرد و وەکو ئەوان لەسەر سفرەی بەربانگیان دانیشتم و دەستم کرد بە نانخواردن و بەربانگمان کردەوە. کچەکەم پێی وتم دایکە گیان بۆ بە بێدەنگی هاتی؟ خۆزگە قسەت کردایە بۆی هەندێک شتم حازر کردایە. زاواکەم بە هەمان شێوە ئەڵێ ئامۆژن جان بۆ قسەو نەکرد؟ شەڵا قسەو کردای هەندێک شتمان ئامادە کردبا. ئێمە ئەم ئێوارەیە پێمان خۆش بوو بە سادەیی بەرمان کەینەوە. سەیرێکم کرد وتم ڕۆڵە من دنیام زۆر دیوە، بە من مەڵێ پێمان خۆش بوو ئاوا بەربان کەینەوە. ئێوە لە ماڵی ئێمە بوون پێم وتن چیتان پێویستە وتتان هیچ هەموو شتێک هەیە. باشە خۆتان نا ئەی ئەو دوو مناڵە ئەو دوو مناڵە بە ڕۆژوو ئەبن. ئەو دوو مناڵە پێویستیان بە خواردنە بۆ بیرێکتان لەوان نەکردەوە هیچ وڵامێکیان نەدامەوە مناڵەکە وتی نەنەگیان تخوا بابینەوە ماڵی ئێوە بەربانگ و پارشێو لە ماڵی ئێوە زۆر خۆشە هەموو شتێکی لێ باوکەی لی تووڕە بوو هێستە بڕۆ ئەو دیو پێویست ناکاوە قسە زلبی ئێمە گەورەتر قساکەین تۆ هەڵمەدەرێ. مناڵەکانی نارد بۆ ژوورێکی کە. ئەو جوڵانەوەی و باوکەم زۆر پێ ناخۆش بوو. گوتم کوڕم بۆ لێی تووڕابی؟ ڕاستەکە ئەویش وەکو هەموو مناڵێک حەزی لە خواردنە. چەند سەعاتێک بە ڕۆژووە و هیچ ناخوا، تینووە، برسییە. ئینسانیش کە بە ڕۆژوو بوو، بەڕاستی ئەوە لە گەورەکانیشدا هەیە، هەموومان نەوسنەبین، حەزمان لە خواردنی خۆشە. من بێوم هیچتان پێویستە وتت نا. ئەمەش حاڵ و باڵی بەربانگتانە. بەرحاڵ هەستم با بڕین بۆ ماڵی خۆمان. زۆر زۆرم لێکردن وتیان باشە دین بەس ئەم شۆنا بەیانی. ئێوتم باشە بۆ پارشێ و هەر ئاوا پارشەوەکەنەوە نابێشتی وا. هەستن با بڕۆین. بە زۆر هەڵم ساندم بردمەوە ماڵی خۆمان. کاتێک کە هاوسەرەکەم حاجی ئێمەی بینی، بینی کە کچەکەی و زاواکەی و دوونەوەکەی لەگەڵ منا چوون بۆوێ، زۆر خۆشحاڵ بوو. بەڵام سەریشی سوڕمابوو کە بۆ بەو شێوازە هاتووین، لە دوای بەربانگ و یەکسەر بۆ ماڵەوە، بۆ بۆ بەربانگ لەوێ ئامادە نەبووین. بەرحاڵ شەو درەنگ بوو. قەرارمان دا هەموومان بخەوین و پارشێو هەستینەوە. لەگەڵ حاجیا قسەم کرد، گوتم حاجی، حاڵوباڵی ماڵی کچەکەم زۆر خراپ بوو. ئەمە سفرەی ڕەمەزانەکەیان بوو. هیچیشیان بە من نەوت، زۆر زۆرم پێوتن چیتان پێویستە، پێشتر پێیان نەوت بوو. هەتا خۆم نەمبینی نەمزانی حاڵ و باڵیان چۆنە. بۆیە میش هێنامنەوە بۆ ماڵی خۆمان. حاجی دەستخۆشی لێ کردم، بەڵام لە ناخا زۆر ئازاری ئەکێشا. پێم وت حاجی گیان ئازار مەکێشە، ئیتر ئەوە هێنامان بۆ ماڵی خۆمان، هیوادارم نایەڵین جارێ بڕۆنەوە. وەزعی زاواکەمان باش.